کاک محەمەد لە چی وەرە؟ ئازاری زۆرە لە پەیژەکە کەوتم وابزانم شکاوە. هیچ نییە کاک محەمەد یان لەوێ قاچت شکا بێت من جوڵەی هەتایە ماوانێ قاچت بۆ بەچم. باشە بەس خێرا. زۆر جارە بیستین کرێکارێک کەوتە خوارەوە لە کاتی ئیشکردنا لە شوێنی کارەکە و قاچی شکا. یاخود دەبیستین لە یاریگایەکدا یاریزانێک بەهۆی زەڕبەیەکی تونەوە قاچی یاخود دەستی شکاوە. یاخود دەبیستین خانمێک لە ماڵەوەیە و لە کاتی کارکردندا لە کاتی پاکردنەوەی شتێک لە ناوماڵەکەیدا کەوتووەتە خوارەوە و قاچی یاخود ئەندامێکی تری جەستەی شکاوە یاخود لە هەندێک لە ڕووداوە هاتوچۆکاندا کەسەکە تووشی شکانی جەستە بێت. ئێمە چی بکەین بۆ کەسێک کە تووشی شکاوی بووە تاوەکو بە کەمترین زیان ڕزگاری بێت؟ شکان بریتییە لە لێکترازانی دوو ئێسک بە هەر هۆکارێکی دەرەکی یاخود ناوەکی. لەشی مرۆڤ لە 206 ئێسک پێکهاتووە. شکان لە هەریەک لەم ئێسکانەدا ڕووبدا و لێک جیابنەوە پێی دەوترێت شکان. جۆرەکانی شکاوی سێ جۆرە. جۆری یەکەمیان کە شکاوی سادەیە تا ڕادەیەک جێگەی مەترسی نییە، لەبەرئەوەی شکاویەکی ئاساییە و هەندێک جار لە شێوازی درز دەرەکەوێت. جۆری دووەمی شکاوی بریتییە لە شکاوی کراوە، واتە ئێسکەکە ماسولکەکانی بڕیوە و هاتۆتە دەرەوەی پێستەکە. جۆری سێیەمی شکاوی کە بریتییە لە شکاوی ئاڵۆز، ئەم شکاویەیان لەگەڵ ئەوەی کەوا پێستەکەی بڕیوە و هاتووەتە دەرەوە، هەندێ جار بڕینی خوێنبەر و یاخود دەمارەکانی لەگەڵایە کە خوێنبەربوونێکی زۆر لەو ناوچەی شکاویەیا دروست بووە. ئەمەیان تا ڕادەیەک مەترسیدارترین جۆری شکاویە و بە پێی شوێنی شکاوێکە و ڕێژەی شکاوێکە مەترسیەکان زیا ئەکات. نیشانە و خاڵە ناسەرەوەکانی شکاوی، سەرەتا کەسەکە بە ئازارێکی زۆر دەست پێکا لە شوێنی شکاوێکەیە، هەندێک جار هەڵئاوسانیشی لەگەڵایە ئەگەر شکاوێکە زۆر بێت، یاخود لە دەستدانی فەرمانی ئەو شوێنەی شکاوێکەی تێدا ڕوویاوە و گۆڕینی شێوازی کە لە حاڵەتی نۆرمەڵەوە شێوازەکەی ئەشکێت، بە نمونە ئەگەر دەستێک بەم شێوازە ئاسایی بێت لە کاتی جوڵانە، لە کاتی شکاویە ڕەنگە شێوازەکەی بگۆڕێت بەرەو پشتەوە بچێت یاخود بەلایە بێت کە ئەمانە هەموو نیشانەی ناسەرەوەن، یاخود لە کاتی دەست لێیان لەسەر شوێنی شکاویەکە کەسەکە هاوارەکا و دەلالەتە لەسەر ئەوەی کەوا ئەو شوێنە تووشی شکان بووە. ئەمانە هەموو نیشانە ناسەرەوەکانن، مەرج نییە لە شکاوی سادەدا هەموو نیشانەکانی لەگەڵا بێت، بەڵام لە شکاوی ئاڵۆزا بە دڵنیایەوە تەواوی ئەم نیشانانە لە کەسەکەیا دەرەکەوێت. ئامانجی سەرەکی لە فریاگوزاری سەرەتایی بۆ شکان بریتییە لە نەجووڵانی شوێنی شکاوێکە، پێچەوانەی ئەوەی کەوا زۆر جار لە یاریگا و لە شوێنەکاندا کەسەکە ڕۆن شوێنی شکاوێکە ئەجوڵێنن. پێچەوانەی ئەمە پێویستەکا شوێنی شکاوێکە جێگیر کەین بە پارچە تەختەیەکی ڕەق یاخود مەقەبایەک یاخود بە پارچە ئاسنێک هەر شتێک بێت کە لەبەردەستایە لەو کاتەیا شوێنی شکاوەکەی پێ جێگیر کەین. سەرەتا بە بنەما گشتیەکانی فریاگوزاری سەرەتایی دەست پێکەین کە DRSABC ناسراو بوو. واتە خاڵی یەکەم ئەگەر ئێمە لە بینایەکاین ئەکرێت لە چواردەوری کەسەکە مەترسی هەبێت، پێویستە مەترسیەکانی لێ دوورخەینەوە، پاشان دەستکەین بە فریاگوزاری سەرەتایی تایبەت کە باری تەندروستی کەسەکە جێگیر بوو. فریاگوزاری سەرەتایی تایبەت کەسەکە لە بارێکی حەوانەوەیا دانیشێنین بە جۆرێک کە هیچ زەختێ لەسەر شوێنی شکاوێکە نەبێ، پاشان شوێنی شکاوێکە داوا لە کەسەکە کەین هەوڵ نەدا بیجوڵێنێت چونکە ئەمە شکاوێکە خراپتر ئەکات. پێویست ئەکات بە دوو پارچە تەختە یاخود هەر شتێکی ڕەق لە بەردەستا بێ لەو کاتەیا شوێنی شکاوەکەی پێ جێگیر کەین و بیبەستین. ئەگەر شکاوەکە لە قاچدا بوو پێویست ئەکات ئەم قاچە شکاوە سەرەتا جێگیر بکەین پاشان هەردوو قاچەکە. بەیەکەوە جووت بکەین بۆی کەوا هەوڵی جوڵاندنی نەدات و شکاوێکە خراپتر نەبێت. لە پاش ئەمەی کە دڵنیا بووینەوە شوێنی شکاوێکەمان جێگیر کردووە، پێویستەکە داوای هاوکاری بکەین بۆ گواستنەوەی ئەو کەسە، یاخود باش وایە ئەگەر مەترسی لەسەر شوێنەکە نەبوو لێگەڕێین تاوەکو تیمی ئەمبوڵانس ئەگاتە شوێنی شکاوێکە و بەو پێداویستییە پزیشکیە تایبەتانەی خۆیان نەخۆشەکە هەڵەگرن و ئەیگوازنەوە. چونکە شکاوی پێویستە وەکو پارچە تەختەیەکی ڕێک هەڵسوکەوتی لەگەڵ بکەین و شوێنی شکاوێکە بەرز و نزم پێ نەکەین تاوەکو زیانی زیاتر دروست نەکات و مەترسی لەسەر ژیانی کەسەکە دروست نەکات. ئەگەر هاتوو لەگەڵ شکاوێکەیا خوێنبەربوون هەبوو، پێویستەکە بە gentle pressure واتە بە زەختێکی وا لەسەر شوێنی خوێنبەربوونەکە کە شکاوێکە خراپتر نەکا، پێویستە کۆنترۆڵی خوێنبەربوونەکە بکەین، پاشان شوێنی شکاوێکە جێگیر کەین بە هەریەک لەو پێداویستیانەی کە لەبەردەستدایە. پێویستەکە باری دەروونی کەسەکە دڵنیا کەینەوە، هادئی کەینەوە و ئامۆژگاری بکەین کە شوێنی شکاوێکە نەجوڵێنێت تاوەکو خراپتر نەبێت. یەکێ لە خاڵە گرنگەکان لە شکاویدا یاخود لە کەوتنی کەسەکاندا زۆر بە هەستیاریەوە ئەبێ هەڵسوکەوت لەگەڵ بڕبڕەی ملی یاخود بڕبڕەکان و فەقەراتەکانی پشتیدا بکرێت. ئەگەری شکان لەو فەقەرانەیە ئەبێ لەبەرچاو بگیرێت تاوەکو تەندروستی کەسەکە پارێزراو بێت. تێبینیەک کە ئەبێ ڕەچاو بکرێت لە کاتی بەستنی شوێنی شکاویدا ئەویش ئەوەیە دەبێت شوێنی شکاوێکە ئەوەندە توند نەبەسترێت کە خوێن نەتوانرێت بڕات بۆ بەشی خوارەوەی شکاوێکە کە ئەمەش لە زمانی پزیشکیە پێوترێت compartment syndrome کە نیشانەگەلێکی زۆر دروست دەکات لەوانەیە بە لەدەستدانی شوێنی شکاوێکە کۆتایی پێبێت. بۆیە ئەبێ ڕەچاوی ئەم خاڵە بکەین لە کاتی بەستنی شکاویدا بە جۆرێک بێت کە خوێن بتوانێت هاتوچۆ بکات بۆ شوێنی شکاوێکە. تێبینی دووەم لە کاتی بەستنی شوێنی شکاوێکەدا پێویست دەکات ئەو جومگەی کە ئەکەوێتە خواری شکاوێکە و سەرووی شکاوێکە ببەسترێت. واتە لە کاتی دانانی پارچە تەختەکەیا ئەبێ بە جۆرێک بێت کە ئەوەندە درێژ بێت جومگەی سەر و خوارەوەی شوێنی شکاوێکە بگرێتەوە تاوەکو جوڵان دروست نەبێت لە شوێنی شکاوێکەدا. بە هیوای سەلامەتی هەموو لایەک لە ڕووداوەکانا هەمیشە لەشساغ بن. خواتان لەگەڵ. سمارت وەرچەرخانە.